دیارا بەبەردەوامی لەلایەن لیژنە چاودێری و پشکنینە لە وڵاتە ئاخری گەڕۆکی بەڕێوەبەرەتیمانەوە پشکنین بۆ سەرنجی وێستگەکانی سوتەمەنی دەکرێت لە سنوری دارێگەمان لە چوارشێوەیەشدا بەهۆی خراپی کواڵیتی بەنزینەکانیانەوە لە قەزای کفرێرێك لە بەنزینخانەکانی سارا و غالب و برایەتی هەروەها لە قەزای کرار شەرێك لە بەنزینخانەکانی مەولەوی و مەهدی داخران بەهۆی ئەوەی کە کواڵیتی بەنزینەکان ئاستێکی زۆر زۆر نزمدا بەروها لەسەر فەرمانی بەڕێزان قایمخامەتی قەزای کەلار و قایمخامی قەزای کفری هەر یەکەو بە بڕێک جیاواز لە پارە غەرامەکران.